کام پێوەر و حەق؟ کام یاسا و دەستوور، کام ئایینی تەڕ؟ من دەخاتە پێش، تۆ دەخاتە پەڕ. ئەوە نەریتی ژەنگرتووی خەڵکە، من قەڵەو دەکا و تۆ لاواز و لەڕ. دەست بە گێڕەوە بۆ گێڕی خەڵکی، زۆرزان مەکینەی فێڵی کەوتە گەڕ. هەر یەک بە ناوێ کۆیلە بۆ پیاوێ، بە نیگای چاوێ بۆتە پەز و مەڕ. بە ناوی زلی ناوەڕۆک وێران، هەندێ دەستەمۆ گێژ و گێل و گەڕ. نەنگە ملکەچیت شەرمە مرۆڤی گەروو تاسای بێدەنگ کپ و کەڕ. سووکی کۆمەڵێ مرۆڤی دۆڕاو هەوێنی پیسین بۆ ئاشوب و شەڕ. بەناو گەورە و سەر بە چی پێوەرێ من شاباش شاباش تۆ بژیت بێ فەڕ. بێرە هۆش و گۆش پێناست هەبێ بۆ کۆشکی زۆردار بەسە وەڕەوەڕ. کێ پشت و کۆڵی پردی نامەردە نابوو دۆڕاوە ئەیکا زەڕەزەڕ. جەڕی تاوگۆزی پەسنی شکۆتە باجاڕت پاک بێ مەزرای پیت و فەڕ مەزرای پیت و فەڕ.